وەک ئەرکێکی پیشەیی و ئەخلاقی کاری ڕۆژنامەوانی و بە مەبەستی دڵنیابوون لە ڕەوشی تەندروستی ڕۆژنامەنووس هۆشەنگ دەلۆ. پەیامنێری هەردوو کەناڵی باوگورگور و زاگرۆس، بەشی پەیوەندیەکانی کەناڵی ئاسمانی کەرکووک لە نەخۆشخانی ئازادی سەردانی ئەو ڕۆژنامەنووسەیان کرد. لەو سەردانەدا بە ناوی کەناڵی ئاسمانی کەرکووکی وای زوو چاکبوونەوەیان بۆ ناوبراو خواست و کاو پیشەیەک و ئومێدیان خواست بەزووترین کات بگەڕێتەوە سەر کارەکەی کە بەهۆی ڕووداوێکەوە لە ڕۆژی 30 نیسان و لە کاتی ڕووماڵکردنی پرۆسەی هەڵبژاردنەکاندا لە شاری کەرکووک بریندار بوو. لە بەرامبەردا ڕۆژنامەنووس هۆشەنگ دەلۆ سوپاسی بەشی پەیوەندیەکانی کەناڵی ئاسمانی کەرکووک و تەواوی ئەو ڕۆژنامەنووسانی کرد کە سەردانیان کردووە و لە هەواڵی تەندروستیان پرسیوە. سەردێڕی هەواڵەکانتان بیردەهێنمەوە. نیکۆلای